بله لە باسی پاکراگرتنی ژینگە و هەروەها چونەتی بەکارهێنانی ئەو بابەتانەی کە ریسایکڵن و جگە لەمە ئامانە هەمووی بۆ چیە؟ بۆ ئەوەی کە ئێمە ژیانێکی ئارام، ژیانێکی خۆش لە ژینگەیەکی پاک بژین. لە ژینگەی پاک ژیان زۆر گرنگە بۆ هەر تاکێک لە ئێمە، جا بۆ ئەوانەی کە وەرزش دەکەن و ئەوانەی کە لە زستانانە دەیانەوێ وەرزش بکەن لە ژینگەیەکی پاک، بەڵام ساردە دەیانەوێ نەچنە دەرەوە سەرمایان نەبێت. ئێمەش بۆ ئەوەی کە بزانین لە ماڵەوە چۆن لە وەرزی زستان وەرزش بکەین، دواتر کە بوو بە بەهار بچینە دەرەوە و چێژ لەو ژینگە پاک و جوانە وەربگرین. هەندێک کەسیش هەیە لە زستانەشە دەچنە دەرەوە وەرزشەکەن. باشە، ئەمڕۆ زۆر زیاتر باس لەو بابەتە ئەکەم کە نیان ڕەشان پاڵەوان و ڕاهێنەری لەش جوانی لەگەڵمانە. بەخێر هاتین یاریکی پڕقوزە بەلەشێکی ڕێکەوە هاتین بۆ بەخێر هاتین. نیان تا چەند گرنگە ئێمە بتوانین لە زستانانیشە چۆن دەهاوین و بەهاران لە دەرەوە وەرزشەکەین، یان ئەچینە هۆڵەکانی وەرزشتر خەمی ئەو سەرما و سەڵێمان نیە، لە زستانانیش هەروە بەردەوامی لەسەر وەرزشکردن. خۆی لە ماڵەوە وەرزشکردن بە کەرستەی چەند یانی سادە دەکرێتن، وەکو ئەوەی نیە کە لە هۆڵەکان دەکرێتن. هۆڵەکان چونکە کەرستەی تەواوی تێدایە و بەڵام لە ماڵەوە ناتوانی، مەسەن لە ماڵەوە دەتوانی پەتپەتێنی بکەی بە چەند دانە دەمبڵسی بچوو، چەند کەرستەی سادە کە هەیە ستێپە ئەوانە دەتوانی وەکو خۆ گەرمکردن لە ماڵەوە دەمرینەکانت بکەین. باشە، بەڵام وەرزشی بڵێ بەرداڵە بەتەمام لە بۆ وەرز یانی هیچ پەیوەست نییە وەرزشکردن بە وەرزی. وڵات هەیە چوار فەرسەکە هەر زستانە، خۆ چاوەڕێ ناکەین با بڵێن تا فێنك دادێ بچی وەرزشی بکەین. ینی پەیوەندی بۆی وانییە، هەرکار کاتێک دەتوانی وەرزشی خۆت جێبەجێ بکەین. زۆر باشە. ئەوانەی کە ئەیانەوێ وەرزشکەن لە ماڵەوە بەهۆی کاتە، ڕەنگە بەهۆی وەرزەکەەوە نەبێت، دایکی دووسێ منداڵە ناتوانێت بێتە هۆڵی وەرزشی، ناتوانێت بچێتە دەرەوە، چۆن دەتوانین سوود لەم کەرستانی لە چوار دەروبەرمانە وەرگرین؟ قەنەفەمان هەیە لە ماڵەوە، ئیتر قادرممەمان هەیە لە ماڵەوە، ڕەنگە دەرگاکەمان بتوانین بار فیکسی لە سەردابن، چی بکەین؟ بەخۆی کاماژم پێکریەکەم زار ئەو قەنەفە و ینی هەر با بڵێین هەر ئەوەی کە لە ماڵەوە بەکاردێنین، ئەو شتە کەرستە سادانەیە و چار دەور پشتمان ینی وەرزشی پێدەکرێت، بەڵام وەکو ئەوەی نییە کە سوودی تەواوی هەبیتن وەکو هۆڵ، بەڵام دەتوانی سوودی لێ ببینین بە شێوەیەکی سادە، سادە کە سوودی لێ ببینین. هەندێک حرەکات هەیە دەتوانی بە سادەی مەسەلەن لەم خانەفەیە هەر لە شوێنی خۆت هەندێک خۆ گەرم کردن لە بۆ تەندروستی، نەک لە بۆ دروستکردنی با بڵێین ماسولکە، کە دابەزێنی بە تەواوەتی مەسەنە یەکێشی زۆرە، یان ئەوەی کە زۆر لاواز دەبێ ماسولکەی دروست بکاتن لە بۆ ئەوەی ماڵ زۆر زۆر ئەگەر سەتا دەی سوودی هەیە، بەڵام سەتانەوەتی لە هۆڵەکان چونکە هۆ تایبەت بەوەی کاتی تایبەتت دانەیە لە هۆڵ. لە ماڵەوە ڕەنگە تو نەتوانی ئەو کاتە یان دەنگی تەلەڤیزیۆنەکەت یاخود تەلەفۆنەکەت لە بۆ دێ نەتوانی وەرزشەکەت بە تەواوەتی لە ماڵێت جێبەجێ بکەین، بەڵام کە کاتی دیاریکراوت دانە لە بۆ هۆڵەکەت ئەو کاتی مەجبووری ینی تەواوی ئامێرەکە و خەڵکەکەی دەبینی هەموو پێکەوت کە تەمرین دەکەن ئەمە ئەوە باسی کەسانێکەکەین کە ئەتوانن. من باسی ئەو دایکانم کرد کە ناتوانن، یاخود هەر زروفێکی تایبەتی هەیە. ئەگەر کامەرەمان هاوکار بێت لەگەڵمانە، هەر بزانم لێرە بەم قەنەفەی سادەی کە لەبەر دەستمانە هەیە ئەوی کە پێمان دەکرێت، بزانم ئەتوانین چه حرەکاتێکی ئحما بکەین بۆ بەیانیان یەکێک کە ئێستا ئەوێت ئەمڕۆ لەگەڵ من و تۆ دەست پێ بکات، هەربێ ئحما بکات چەند حرەکەتی سادە لە بۆ لەش مەسەلەن ئێستا لە بۆ خوارەوەی ژێرسک باشەن دەتوانین لە قەنەفەیەک دانە لەوانە هەڵڕێ بڕۆین ئەوانە دەتوانین چەند سێت مەسەلەن لەوە چوار سێتی بیست و پێنجی بڕۆین چوار سێتی بیست و پێنجی هەروە دەتوانین تەمرینی پێی بەو هەر بەو شێوازە باشە ڕێک دێینە خوارێ بەرز دەبینەوە هەر ئەوە مەسەن ئێستاوە لە بۆ ماسولکەکانی پێی چەند سێت ئەو سێتانە هەر یەکەیان لە بۆ لای ڕاست لای چەپ با بڵێن چەپ ڕاست دەبێت یەک سێت هەر با بڵێن چوار دانە دوازدەی حەسەب ئەو شەخصێک کە بتوانی کە وەزنی چەندە ئەوانی کە وەزنیان زۆرە مەسەر ناتوان سێتەکان تکرارەکان زۆری بڕۆن، بەهۆی نیە کە شەخسێک لاواز بیتن بتوانی سێتەکانی کەمتر بڕۆن. لەبەر ئەوەی دائیمەن لە بۆ چوار فی دە چوار فی دوازدە لە بۆ هەردوو لای باشە زۆرە زۆر ئەگەر بێ لام چ دەڵێ
مرگزور مندو باشه الله ایتر ایتر چی چی دیگه دا توانی ایتر دا توانی مثلا پت پتین ببی ببی تشتک او عدد توانی لشوینی خود لشوینی خود بله هر حبتکش متبیتن باشتر پتت نبی لشوینی خود او انا دا توانی اولا لوانا دوباره اگر اوانی که وزنیان زور نتوان نتوانه دیر کن دا توان اول برون مثلا تم دانه سکواتیه باشی قابلی اوانا خان ما کیفیان استنبی دی بوده بگمان اوانا آسان تریش سکوات هست بله اوانا دا توانی راکشانی بله راکشانه کام بکی دوباره اوانا یعنی او لبینی هر کامی کی چنگ رست با خواهم بده سی ثانیه باشه لبروی نبی مفصل که طاو طاو سر بیتو باشه لبی دائما گرم بیتو باشه اسا بو نمونه ماوی بیس خولك اما ام احما بیس خولك بس دخولك بس لبو احما بعض يعني باشه دوی اوا رنگ یکسر بن هی هلاك بب دابنیش کس یکتر یکسر هلاك بب دابنیش هلا او شتا چو کله سر لشی کی گرمو یکسر دانیش یا خود ابه مشغول بی بشتا کی تر خیر دبی هلا شو یعنی خو هلا ولا انا کر گوتم یعنی دقه باشه مثلا یک دقه یک خولك بی تو بس زیات لوی نبیتن که زور زور جستا سر بو دوباره بتسی و ماسول که کان گرم کی ولوانی زیانت پی بگینی او کاتی باشه مرجا راه نرکی لش جوانی بو ورزش کردن لگل تابت بگمان بله مرجا بله مرجا لبر اوی چند کس مثلا هر ستاله هولا کانیش کدین اشتراکیان دکن لوانی سی مانگ شش مانگ تمرین دکن بلان وکو اوی نکا راه نرک لگلت بی با پروفیشنال لگلت بی تو ماسول که کان لو تسلسل که پید بلیتن سودی زیادتر دبین دبینی گوران کاری سریعتر لجستا دارو دادا هر وعال مالوش بیویست مثلا زور کسی دکتور لبایان دادنه که لمالو حرکه ساده هن نخوش نتوانن بلام حرکه کن که ساده شا دبی راهنر برنامه لبا دابنیتن که چند زار و حرکه که دستی هن قاتی که ده زول هنیتن دبی زانی چند کو مثلا گرم دکره کو بطواوتی لبای دادن درین یعنی سیتا کن به پی شخصا که وزن و طولی او شخص ای او نخوش یا نخوش نیا دبی او راه نر لسری بریاد بگفتن بای او پرسیارم کرد چون که رنگ هنده کس هی هر نه تو با حالی لجوانی خویل مالا ورزش کرد اما بزنم آیا ورزش کردن زیان با کسی اگین اگر نزانی شوازی جولا کند چونه یعنی اگر به شوازی که حالا جولا بکد زیانی پیگینید؟ زور جار باله چون که نتوانیتن نزانیتن که ماسور ککان کو گرم دکا جسته خوی نوانی اگر هیچ نبیتن بتوانیتن لسه منزارک بتوانی کورسک لراه نری ورگ بگری لمال تمرینی لسبکا لسو کورسا تایبتی باش نیا تو خود راه نری جگل وش پالوانی شید چند جارت پالوانی بدسته ناو پالوانی کن چید بدسته ناو ولی سالی چند دوایا که تو یعنی یکی تو املش رکو جارت املش سال 2017 رانده ناو مامم کاری لجذوانی ما، اشیل سردکم سه پالوانی تیم نیت دو، لساستی کردستان دو زار هر دو کی کم بوم دا برس کردنوی قرصایی، اول کروس فیت، اول بیسترین خیراترین آفرتیش، و هیوادر یعنی زیادتر پالوانی تکم بکری تو، یعنی آفرتان ورزش که با خاله چی گرین دنبین لج یعنی خویان گرین جی پی بدن بین دبوا حالا ورزش کن خود لمال و راه نریان لپالوانی تی نیکو باش دارید کرد لخ خیرات ریان بله باشدار بود باشدار بوم لبین دلیم لسر استی هولی ری کم بوم تو آن ماستی سیمش بینم لسر زیان بس لخان خوش بینیان رشاد پالوان و راه نری لش جوانیم بعدی لگل ما بوی چند جولای کی جواز تیوتی با هیوای که بینران من سودیال لورگرت بود زور سپاسی تو شکر سپاس سپاس کوئی باش